تەمەن. ئەی تەمەنی پڕ ئەسرینم، ئەڕۆی ئاوڕ نادەیتەوە؟ لەگەڵ هەموو هەنگاوێکتا لە عومری من ئەسڕیتەوە. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێک بوایە، دوور لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە. ڕێگام سەودای تەنیاییە و کەسێک نایە بۆ سەردانم، ئیتر چی بکەم لەم تەمەنە کە لە هەمووی پەشیمانم. لە گریانی مناڵیما پێکەنینم بە خەمە هات، کەچی ئێستا خەم دەریایە و بۆ کەنارم شەپۆلەدات. لە سەد جارا تەنیا جارێ زەردەخەنە دێتە میوان، وەک سێبەری لای ئێوارەی خۆرنشینی دار ئەرخەوان. ئەی هاوڕێیان چاوم نوقمی نیگارێکی پڕ بەهارە، تاسەم وەری بەڵام هێشتا خۆشەویستیم هەر بێدارە، ئێستاش گەڵای عومری گەنجیم وەکو پایز هەڵوەریوە، کێ وەکو من تەم و خومار پەنجەرەکەی داپۆشیوە؟